دیارە ماوەی چەند ساڵێکە ئەم ئەو جۆرە ڤیستیڤاڵانە ئەنجامەدەین. ئەم ڤیستیڤاڵانە هەم ئامانجی وەرزشی و چالاکیە وەرزشیەکان و خستنە ڕووی ئارەزووە وەرزشەکانی یاریزانانە، لە هەمان کاتدا بایەخدانە بە بواری گەشتیاری و بوژاندنەوەی گەشتیاری لەو ناوچەیە لە وەرزی زستاندا، چونکە ئێمە زیاتر گەشتیاری هاوینە زیاتر بایەخ دراوە پێشتر، ئەمە دەمانەوێ بیکەینە چار وەرزی ساڵانە بەردەوام بی. ئەمساڵ جیاواز لە ساڵانی تر یاریزانی نێودەوڵەتی لە ئەمریکا و لە ئەوروپاوە تیمێکیان هاتووە، چالاکی وەرزشیەکانی خۆیان لەو دەڤەرە دەخەنە ڕوو، کە ئەمە وەک خۆیان دەڵێن ئەم ناوچەیە لەبارە لە بواری ئەنجامدانی ئەو جۆرە چالاکیانە، چالاکی سکی سەربەفر، خلیسکانەی سەربەفر و لەبارە دەتوانرێت ئەو جۆرە چالاکیانە ئەنجام بدرێت. ئەو ساڵ دەمانەوێت لە بەو شێوەیە ساڵانی دادوو دەمانەوێت فراوانتری بکەین، زیاتری بکەین بۆ ئەوەی ئەو ناوچەیە ببێتە ناوچەیەکی گەشتیاری و وەرزشی و خەڵکێکی زۆری ناوخۆیی و دەرەکی ڕووی لێ بکەن، بۆ ئەوەی کەرتی گەشت و گوزار ببیتە سەرچاوەیەکی داهات بۆ حکوومەتی هەرێمی کوردستان و بۆ ئەو دەڤەرە بتوانین هەلی کاری زیاتر بۆ هاونیشتیمانیان دابین بکەین و وەبەرهێنەری زیاتر ڕوو لەو ناوچەیە بکە، بتوانین ئەو ناوچەیە بکەینە ناوچەیەکی گەشت و گوزار. ئەمە بۆ سێم ساڵە فیستیڤالی خلیسکانی بەفر لە سنووری قەزای چۆمان ئەنجام دەدرێت بە هاوکاری گەشت و گوزاری هەولێر و گەشت و گوزاری چۆمان بە یەکەوە ئەم فیستیڤاڵیان ئەنجام داوە. لەم ساڵدا چەند یاریزانێکی بیانی بەشدارن وەکو یاریزانی ئەمریکی و ڕوسی، ئەوانە جگە لەوەی پێشبڕکێ خلیسکانی سەربەفر ئەنجام دەدەن و هەروەها چەند نمایشێکی جۆرا جۆر لێرە ئەنجام دەدەن، جگە لەوەش ڕاهێنان بە تیمەکانی خۆمان دەکەن، چونکە جگە لەو تیمە بیانیانە تیمی شاری پێنجوێن هەروەها تیمەکانی قەزای چۆمانیش بەشدارن. ئامانجیش لە ڕێکخستنی ئەم جۆرە ڤیستیڤاڵانە ئەوەیە کە ئێمە نیشانی دەرەوە بدەین کە دەتوانین گەشت و گوزاری زستانەش لە ناوچەکانی کوردستان ئەنجام بدەین. سلاو بەڕێزان، من مامۆستای خێرخوازیم لە سلێمانی، ناوم ئەندریاس، لە سویسرا هاتووم و 11 ساڵ لە سلێمانی ئەژیم. من شاخەوانی بووم و چەند ساڵ هاتووم بۆ ئەو مۆنتیکەی چۆمان بۆ خەڕێکی شاخەوانی بۆ سەرکەوتنی شاخی هەلگورد و شاخی تر. ئەمڕۆ دووەم ساڵ هاتووم بۆ مۆنتیکەی چۆمان بۆ خینیسکەی نەسە بەفر بۆ فێستیڤالی بەفر. ئەوە شتێکێکی زۆر زۆر خۆشە کە لەگەڵ چەند برای نێودەوڵەتی و چەند برای کوردستان خینیسکەی نەسە بەفرەکەم. ئێمە هاتین بۆ سکی کردن و ئەوە شتێکێکی زۆر زۆر خۆشە. Ez wekî keçekê Kurd min beşdarî festîvala xilîskandina serbefirê kirî. Ez li Soran hatî bû grûpî çomanim. İnşallah pile yekem de bi dest xînim. Rastî em hatîne pal ecnebiya bizanîn ecnebî jî bizane keçê Kurdî jî wek wan tiwana û hestê hey ku bişin her çi yariyeke encam bide. ئێمە وەکو یاریزانانی خلیسکێنی سەر بەفر لە پێنجوێن بەشداری ئەم فیستیڤاڵەمان کردووە. ئەم یاریە خۆی یاریێکی جیهانییە، بەڵام لە کوردستانا بۆ یەکەم جار لە پێنجوێن سەری هەڵداوە لەسەر دەستی مامۆستا زانیار و مامۆستا مەریوان کە سەردانی ئیسپانیان کرد بۆ شارەزابوون لەم یاریە. ئێمە تەقریبەن ئەوە پێنج ساڵە ئەم ستافە ئەم ستافە پێنج ساڵە بەردەوامین لە پرۆڤە و ڕاهێنان، بەڵام ئەمساڵ بەهۆی کەمی بەفربارین و لە سنووری پێنجوێن ئەم فیستیڤاڵە لێرە ڕێکخرا و حەزمان کرد بەشداری بکەین، هەرچەندە شوێنەکە بۆ ئێمە زۆر زۆر گونجاو نییە، چونکە سکەکانی ئێمە باریکە، ئەبێ بە دەزگایەکە بێم بەفرە تۆز تەخت بکا، بەڵام هەرچۆنێ بوو تازە ئەو ڕێگەمان بڕێ بوو بەشداریمان لە فیستیڤاڵەکە کرد. I'm, my name is Ben. I'm from Australia. I'm part of the Shaman Backcountry Ski Club. And yeah, I'm very happy to be here in uh, Kurdistan skiing. Uh, what's the name, sorry? It's the Choman Backcountry Ski Club. وەک دیارە ئەوە تیمی چۆمان Backcountry Ski Club ە لە which country you come from? Australia. لە ئوسترالیاوە هاتووە بۆ مسابقە لێپانە. How suitable the, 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 the environment or let's say the ground for the ski in this place? It's very suitable, great mountains, and this year there's some good snow up in the valley, so everyone should do themselves a favor and, and come and visit. زۆر گونجاوە و بەتایبەتی لە خوارەوە لەسەر دۆڵەکە لەوێندەرێ جێگەکە بەفری باشی لێ هاتووە ئەمساڵەکە پێویستە هەموو خەڵک بێت و لێرە سکی بکاتن لە کوردستان. ئێمە وەکو قوتابیانی پەیمانگای تەکنیکی چۆمان هاتوین بۆ ناوچە شاخاویەکانی باڵەکایەتی دیارە بەفرێکی زۆر باریەوە خلیسکانەی بەفر کراوە ئەمەش پشتێنەیەکی باشە بۆ ئەوەی پەرە بە گەشتوگوزاری دەڤەرەکەمان بدرێت.